چلهۆ کار بۆ وازهێنان لە گوناه و تاوان، خاڵی چل و کۆتایی ڕقبوونەوە لە گوناه و تاوان. خوشک و برای ڕێزدارم، هەشیار بە، ئاگادار بە، وریا بە، گوناه و تاوان و مەعسیەتت خۆش نەوێ. شانازی، فەخر و شانازی بە گوناه و تاوانەوە نەکەیت. پێتوانە بێ کارێکی باشت کردووە، کارێکی چاکت کردووە. بەداخەوە زۆر گەنج، زۆر کەس دەبینین کە زۆر جاران فەخر و شانازی بە گوناهی خۆیەوە دەکات، دەچێ لای دۆست و برادرانی باز دەکات کە چۆن گوناهی کردووە، کە چۆن مەعسیەتی کردووە. شەو خوای پەروەردگار گوناهەکانی داپۆشیوە، کەچی ئەو دێتن خۆی فەزح دەکات، لە لای هاوڕێکانی باسی گوناه و تاوانەکانی دەکات، باسی ئەوە دەکات کە زوڵم و ستەمی لە چەند کەس کردووە، کە خراپە و خراپەکاری لەگەڵ چەند کەس کردووە. بۆیە وەرە لەگەڵم، وەرە باش و جوان گوێ بگرە لە خوای پەروەردگار لەم ئاەتە پیرۆزەدا کە خوای پەروەردگار دەفەرمێ ئەفەمەن زوینە لەه سوء عەمەلیه فەڕەئاه حەسەنە. ئایا ئەو کەسەی کەوا گوناه و تاوانی خۆی لە پێش چاوان جوان بووە، گوناه و تاوانەکانی بە شتێکی باش دەبینی و پێی وایە کارێکی جوان و باشی کردووە، ئایا ئەمەیان وەکو ئەو کەسە وایە کە کەسێک ڕقی لە گوناه و تاوان و مەعسیەت دەبێتەوە پێی شتێکی خراپە؟ نەخێر، هەرگیز ئەم دوانە وەکو یەکتر نین. فإن الله يضل من يشاء ويهدي من يشاء. خوای پەروەردگار ئەوەی بیەوێ هیدایەت و ڕێنمونی دەکات و ئەوەی نەشیەوێتن بەڕاستی سەرگەردانی دەکات. ئیدی خوای پەروەردگار دەفەرمێ فلا تذهب نفسك عليهم حسرات. ئەی محەممەد صلی الله عليه وسلم، خۆت لەناو مەبە، خۆت وێران مەکە، ئاخ و ئۆف بۆ ئەوانە مەچێشە، ئەوانەی کەوا خەریکی گوناه و تاوان و گوناه و تاوانەکانی خۆیان پێشتێکی جوان و باشە، فەخر و شانازی بە گوناهەکانیان دەکەن. دەفەرمێ إن الله عليم بما يصنعون. خوای پەروەردگار ئاگادارە بەو کار و کردارەی کە ئەوان دەیکەن. بۆیە خۆشەویستان، زۆر مرۆڤ هەبوو خوای پەروەردگار گوناهەکانی داپۆشی بوو، گوناهەکانی ستر کردبوو، بەشە و گوناهەکانی داپۆشی بوو، بەڵام ئەو بەردەوام بوو، شانازی بە گوناهەکانی خۆیەوە دەکرد، دەهات لای دۆست و برادەرەکانی باز دەکرد. بۆیە خوای پەروەردگاریش فەزحی کرد، حەیای برد. بۆیە ئامۆژگاری من، ئامۆژگاری وەک برایەکی بچووک بۆ ئێوەی خۆشەویست ئەوەیە کە هەوڵدەن گوناه و تاوان بە شتێکی خراپ تەماشا بکەن، بە شتێکی قەبیح و ناشرین، بەڵێ ڕقتان لە گوناه و تاوان بێتن، چونکە ئەم گوناه و تاوانە ماڵی دنیاشت و قیامەتی شتوێران دەکاتن. هەمیشە هەوڵدا هەست بە چاودێری خوای پەروەردگار بکە، هەست بکە کە خوای پەروەردگار لە هەموو سات و کاتێکدا لەگەڵتە، ئاگادارتە. ئیدی ئەمە وەسیلە و ئامرازێکی باشە بۆ ئەوەی کەواز لە گوناه و تاوان بێنی و جارێکی تر نزیکی گوناه و تاوان نەکەویەوە و بە یەکجاری ماڵ ئاوایی لە گوناه بکەی.